ئێمەش کە لەم کاتا ترسێکمان هەیە نەک ترسێکی کەم ترسێکی عام نەک ترسی تەنیا شخصێک بەس ترس لە سەر هەموو کۆمەڵگە لەبەرەوە لێرا تەکلیفاتی شەرعی ڕووکاتە ئێمە کە مزگەوتیش پێویستە نەچین بۆی چونکە کۆبوونەوەمان لە هەر شوێنێکا مزگەوت بێ غێری مزگەوت ئەمان خاتە بەردەم ترسناچی بڵاوبوونەوەی نەخۆشیەک کە ئەم نەخۆشیە نەخۆشیەکی بێڕەحمە چونمان بۆ مزگەوت لێرا ئەم زەرەرەمان لێبا تەکلیفی شەرعی ڕوومانتەیەەکە کە ئەبێ نەچین ئەو کاتە بچوونەکە دڵخۆش بووم ئیسە بە نەچوونەکە دڵخۆشم چونکە کاتێک ئەچوم بەگوێی خۆمەکرد خی گەورە ئەمری کردووە لە کاتی بانگا من بچم وەڵامی بانگەکە بمەوە الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر لو كاتا باشترين إيش بو من أوي والله مي بانغ ما أوبتم جماعة كم أجر إيشك لو ضروري ترنبو إيش عين تيجي عندهم أو أجر يكلمي دسمك هواي لێرەیش هەر هەمە چونکە من لە تەماڵیانە ناسم بۆ مزگەوت مزگەوت لەوێ دەرگای نەکراوە تۆ من نەسم هەتا هەست بە تەقسیر بکەم هەتا جاریەوە هەیە لە کاتێکا کە بارانێک هەیە لە کاتێکا کە ناڕەحەتیەکی وەقتی هەیە لە بانگەکە لە باتی وەی بڵێ فەرمی حەیا عەلە سەلات فەرمی ئەلا سەلوو فی ریحالیکم لە ماڵەکانی خۆتانە نوێش بکەن صلوا فی ریحالکم رحمکم الله